هەمووکەس شکی بردووە. کاگۆران لە 2017 و 2018 و تەنانەت 2019 زۆرترین سەفەرت کردو بۆ باشوور، تەنها کاری هونەری بووە سەفەرەکان؟ هەمووی بە هونەری بووە، کاری کەم نەبووە، کارێکی بازرگانیشی تیا بوو، ڕیکلامی برنجەکە بوو. گۆرانی ماچ، گۆران نووری زیندوو کردەوە؟ ئەتوانم بڵێم گۆرانی ماچ منی زیندوو کردەوە. بەڵێ، ڕەنگ بێ زیاتر لای خەڵک من بە گۆرانی بۆ چۆ ڕۆی ئاشنا بوون بە من، بەڵام ئەوجیلەی ئێستا دیارە زیاتر لەو جۆرە گۆرانیانەوێ لەبەرەوە هەوڵەدەم زیاتر لەو بوارێشکەم. کام گۆرانی لە کارە هونەرەکانت تەعبیر لە خۆت دەکا؟ بەڕاستی من زیاتر خەڵکە بۆ نامی بۆ ناردوم کە باسی ژیانی خۆی بۆ کردوم. من ئەوم کردووە بەڕسمێک لای خۆم لەسەرەوە کارم کردووە. ئەی چی وای کردووە کە بیتە ناو کاری هونەری هیچ چیرۆکەکە بۆ؟ بەڕاستیەوە ئەوە زۆر کۆناگەڕێتەوە. من هەموو کاتێتومە کاک زیاد و کاک ڕۆژکەریم و کاک نێرمان بابان ئەوانە مامۆسای خۆمەزانم لەبەرەوەی پاپشتم بوونە هەمیشە، و قەتبیرم ناسێتەوە کاک نەریمان وتی تۆ بێ گۆرانی بڵێ. ئەوە شتێک بوو زۆر زۆر پاڵی پێوەنام، و کاک زیادیش بەردەوام ئێمە ئەکترمانەبینی و ساڵی بیداەتی 2023 ئیتر زیاتر ئاشنا بووم بە دەنگی ئەو جۆم زیاتر لێگر، وای لێکردم کە حەسکەم گۆرانی بڵێ. ئەگەر ئەم سێ کەسە بۆ بە تایبەت کاک نەریمان پێت بڵێن بەستە هونەر، واز دێنی؟ تاکید بەرەوەی زۆربەی کات پرسم کردووە تومە تا ئێستا چۆن بۆ، یاخۆت من بەردەوام پرسیارەکەم، بێزگە لەوان من لە خەڵکی پرسیارەکەم. هەرس کاتی من بزانم خەڵک منی بە دڵنەوە بێ من وازێنم، و خاستن ئەو ئوستازە گەورانە گەر بە من بڵێن دڵنیا بە لەوەی جارێکە فووی پیاناگەم. سورای مامی اسماعیل پێ بڵێ ئەوە ئیتر هەر ئەڕوومە بۆ سوی یەکسەر. بۆکوێ ڕووی عاشقی چەند ساڵی خەیاڵم لەگەڵ خۆت بۆ کوێ بەی لە سویت بەچیەوە سەرقاڵی بزنس دەکەی؟ لە ئێستا هیچ ناکەم. پێشتر بزنس مەکرد بەڵێ، بەڵام ئێستا ڕستێک مۆر گرفتەوە هیچ ناکەم. تەمەنت چەندە بەڕاستی؟ من تەمەنم ئێستا 34 ساڵم، مانگی 5 من بە 35 ساڵ. بەڵێ، زۆر ئاگەل لە خۆتە، زۆر خۆت خۆش دەوێ حەر بێ حەت ئەرەوەڵا ڕشتە سبووە؟ نا بابەس بووی وەڵاوەمی سپیتیایە، ئێرە سپیتیایە پیر بووین تەواوە. وتت بۆمبێک ئەتەقێنمەوە؟ بەڵێ. ئەو بۆمبە بۆ تا ئێستا هەر ئاوسامتە؟ ئەو مەسلەی ئەو بۆمبە ئەگەڕێتەوە بۆ گۆرانی ماچ. ئەوزەم هەر خۆش بووی کە یەکەم زار راپۆرتمان کرد. ئەو بوتم کاگاریۆس بۆمبێکی تەوقیت کردووە و چاوەڕی منە بەس دەستی پیارم تەقێتەوە. ئەو بوو بە مۆزۆ زۆربەی هونەرمەندان ئەو شتا ئەڵێنەوە ئەڵێ بۆم بم پێیە، بەڵام ئەم زارە من بۆ من پێ نییە. ئەم زارە من بەتەمام بوومە لەرزەیەک لە کوردستان بەم، ئەیتر ئەو بوومە لەرزێەوە نییە ها تەواو بیش لەقێنێ. گۆرانی بومبووم پێی بڵاوە بێتەوە؟ بومبووم بومبووم یان بوومە لەرزە؟ بومبوومە خۆی گۆرانەگەنای بومبوومە، بەڵام ئەتوای بڵێ بوومە لەرزە. بومبووم بەڕاستی چاوەڕی سپۆنسەرین، سپۆنسەرەکان تەواو ببێ بەتمام هەرم سەفەرە کە لێر لە کوردستانم کلیپی بۆ بکەم. با بچین لای کۆپلەیەک لە گۆرانی بومبووم. بومبووم بووم بومبووم ئاخ دنیا تووشی کێبووم، چاوی هەروەکو چاوی ماسیە، وەرد و ناسکە هیچ حەلی نییە، کەوتوومە داوی دەرچوونم نییە، تووشی جوانێ بووم لە شێوەی نییە. بۆم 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 ئاخ دنیا تووشی کێبووم. پێم بڵێ کێ ماچی کردو یاوە ڕقی لە ماچە، نەیزانیوە ماچی کە دخواکەی ئەوە ماچە. گلەی چی تێ لە هونەر؟ بەڕاستی من گلەیم لە خودی هونەر نییە، من گلەیم لە جەماوەرەکە هەیە. هەستەکەم خەڵک جۆچکەی پیس بووە، پێویستە لەسەر ئێمە کە ڕێکی کەینەوە کە بزانین کام هونەرەر تەواوەکە بیکەین. ئەوەیە حەز دەکەی لەگەڵ چون هونەرمەندێکی ئافرەتە دوێتە تەبێت پرسیارە و جوانە.
براسي زورن من نيشك لوانيكا هميشه حزم كروديوتي لقلابكم ونرماني خوشويست هاني بوا صوبي فتاح بوا سرقالي عمد كرني ألبوم يكي بالي كي أم ألبوم بلاو بيتو كاغاريوس كاريم ألبوم هكا اما ام البوم اسمان پیش کنسرت اگرم تاب کن بلام رنگ بلوانی البوم که تاو نبه تاو کومانگی هشت و نوی امسال بلام من برنامه کنسرت میا اوجا کهی نسر باسی و موضوعا گر تو سر قفلی همو جوانان بی و نی خراوان شیرین دستان بی تازه روی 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 اتم ناوی